عشقی جانانت بۆ لە دەستم ڕاکەی تاکەی لە یەکتر دووربین بەسیە تاکەی نازەکەی ئەڵێن ئەچی بۆ سەیران بە سەیارە تازەکەی ئەڵێن ئەچێ بۆ سەیران بە سەیارە تازەکەی لەوێ عالەم شێتە کا بە دوو چاوە بازەکەی بانگ دەکا لە هاوڕێیا بگرێ وێنە تازەکەی دەست دەخاتە ژێر چەنەی تا دەرکەوێ گوارەکەی پڕ لە سحر و ئەوینە دوو چاوە خۆمارەکەی ئینزیباتیش با بگری و دەرببڕێ ئاوازەکەی ئاغەڵ کێشم کەکەی بێ ببم بە هاوڕازەکەی ئاغەڵ کێشم تاکەی بێ ببم بە هاوڕازەکەی لێگەڕێ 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 لەو مەکر و نازەم گەڕێ لێگەڕێ لێگەڕێ لەو مەکر و نازەم گەڕێ لەسەر ڕێ تاوەستاوم کە زۆمات و چاوەڕێ بەڕاستی خۆشم دەوێی تاکەی ناکەی باوەڕێ هەزار خۆزگەم بەو کەسەی لە دەستا هەڵ ئەپەڕێ ژیانم قوربانی ژیانت ڕۆحم لە دەوری گەڕێ ژیانم قوربانی ژیانت ڕۆحم لە دەوری گەڕێ